پروژه خدمت گزاریانی اداره پارسگاه لگرکا جاجاکانی شهر کرکوک جه بجه دکا اداره پارسگاه پروژه کنکریت کردنی چند کالانی که لگرکی بارودخانه خسته بواری جه بجه کرنو جه بجه کردنی او پروژهش سود و خزانجی زاری با حولاتیانی او گرکانه دبه با پی ای سی مایی که جوان با گرککانیان دبخشه حولاتیانیش خوشحالی خوان با جه بجه کردنی او پروژه در بوری استایشی پارسگاه رو اداره پارسگاه ان کرد لبدنگو حاتنیان با کموکری حولاتیانو جه بجه کردنی پروژه خدمت گزاری باید دس خوشی ل برای برزما دکتر نزبدین کندیاره ام پروژانا پروژه آوادانی بر دوامه ل سن ل همو سن رکان بتابتی ل سن دی بردخانه امیدوارم ام پروژانا بر دوام بی بو او گرکانای کوا مسح کراو صب کریا ل بروی حولاتیان او داوکاریان هي هر بو کاتی دنگدان نبی بل او لیرو دوباره اکینو دوپاتی اکینو کوا ام پروژانه بردوام بوکاتی بانگا شکردنیا پروژکانی دکتر نزبدین لخزمتی هاولاتیان ایو حل خزمتی هاولاتیان شبیه برابری لقی کرکوکی کمپانی دابش کردنی بر همه نو تیکان اشکرای کرد علی تیکی نویان لبردز دایا با دروس کردنی ویزگی نوی دابش کردنی سوتمنی با پی استا شارکا پیویسی با دروس کردنی ویزگی نوی بنزین و نو تیس پیه تاکی دیجدکات و نبونی زوی با براگر لبردم جه بجه کردنی او پروژانه اشکراشی کرد لماوی ام مانگ دا سوتمنی بی برام بر بخاون مولید اهلی کان ددرید مانگی دا هاتوش دست دکرد با دابش کردنی نو تیس پی بسر حولاتیان دا لا دوای سالی 2003 و عراق بگشتی و کرکوک به تایبەتی بەرفراوان بوون و پێشکەوتنی کی یەکجار زۆری بەخۆی بینی لا روی هاتن ناوی ژمارەی کی ئێجگار زۆری ئۆتۆمبیل بۆ ناو پارێزگاکان و بوونی وێستگەی دابەشکردنی سوتەمەنیش بۆیە زەرورەتێک بۆ دابینکردنی سوتەمەنی بۆ ئۆتۆمبیلانە بەرەوبەری لقی کرکوکی فەرمانگەی دابەشکردنی بەرهەمەنەوتیەکانیش ئاشکرای دەکات ئالیەتێک هەیە بۆ دروستکردنی چەند وێستگەیەکی نوێ بە کوالیتی بەرز بەڵام ئەوەی بووەتە کێشە و ڕێگر لە بەردەمیان تەرخاننەکردنی زەوی تایبەتە بۆ ئەو وێستگانە جگەلەوەی کە دروستکردنی وێستگەی دابەشکردنی بەرهەمەنەوتیەکان ڕەزامەندی وەزارەتی نەوتی دەوێت لەگەڵەوەشدا لقی کرکوکی فەرمانگەکە وێستگەیەکی نوێی لەگەڕێکی واستی دروست کردووە ئەمە جگەلەوەی کە چەند وێستگەیەکی کۆنیشی نوێژەن کردووەتەوە طبعا اما ويزجي نيه ربطة ب عردكوا او عردة ابي ناو شاربية برين معي شركة كمان لبغا وربطيشا ب ريبيداني جنابي وزيري نوت اما ناو شارك كركوك دو بنزي خانمان نيو كرد بنزين خانه يكل رحيم ماويا ان شاء الله بم زوا اكليتوا بنزين خانه كيش لاي بلديه اويش بشي ويك مودرن اكليتوا لما وين زيك ان شاء الله هاوکات بەڕێوەبەری لقی کرکوکی فەرمانگەی دابەشکردنی بەرهەمەنەوتیەکان ڕایگەیاند لەماوەی ئەم مانگەدا دەست دەکرێت بە دابەشکردنی سوتەمەنی بەسەر مۆلیدە ئەهلیەکان بەخۆڕای و لە سەرەتای مانگی داهاتوشدا نەوتی سپی بەسەر هاوڵاتیاندا دابەش دەکرێت هەروەک داوای لە هاوڵاتیانی شاری کرکوکیش کرد ئەو پسولە تایبەتیە بپارێزن بۆ وەرگرتنی نەوتی سپی تەمانی ئیسا بە مانگی شەش دەستمان کردە دابەشکردنی گاز بۆ سەر مۆلیداتەکانی هاوڵاتیان یعنی ئەوەی مۆلیدەی بۆ ماڵان دابەشەکرێ تەبعاً ئەوە بێ پارە و 20 لتر بۆ یەک کیڤی ئەی دابەشەکرێ ماڵە لە یەکی حەوت دەست ئەکەین بە دابەشکردنی نەوتی سپی بەگوێرەی کارتی نەوتەکە وا دابەشمان کرد پار بەوە دابەشمان کرد تەمەن داوای لە هاوڵاتی ئەکەین ئەو کارتە بزن نەبێ لەگەڵ وەسیقەیەکیش ڕەسمی پێیان بێ بۆ ئەوەی بچن بۆ بەنزینخانە بە هەموو بەنزینخانەکانمان بۆ وەرگرتنی نەوتەکە دروست کردن و نوشن کردن و وزگکانی دابش کردنی سوتمنی هنگاوی که دیگه اداری پارزگای کرکوکا با آمانجی خزمت گاندن به هاولاتیان با پیهی لسالانی را بردودا
هاولاتیان و شوفران دوچاری گرفتی کمی و نبونی سوتمنی دبونوا. هاوکار مصطفی کنالی آسمانی کرکوک. کمپانی دی ان آی نو دولتی نرویجی رایگان